خۆش هاتنەوە بۆ دیداری ڕۆژ. ئەڵبەتە ئەوەی کە نکوڵی لێ ناکرێ ئەوەیە لایەنە کوردستانییەکانی کوردستانی ئێران کەوتوونەتە ژێر فشارێکی چەند ڕەهەندییەوە، ڕەهەندێکیان لە تارانەوەیە، ئەوی تر لە بەغدا و لە ناو هەرێمی کوردستانی عێراقیشدایە. چی دەگوزەرێ؟ بیرکردنەوەی لایەنە سیاسییەکان بۆ ئایندەیان چۆن دەبێ، لە کاتێکا ئەمە شتێکی ئاساییە هەموو بزوتنەوەیەکی ڕزگاریخوازی جا کورد بێ یا غەیرە کورد بێ بە کۆمەڵێک قۆناغی تایبەتی ژیانی سیاسی و هەروەها سەربازی خۆیدا تێپەڕ دەبێ. جا بۆ وەڵامی پرسیارەکانمان لە دیداری ڕۆژدا میوانداری خالد عەزیزی وتەبێژی حزبی دیموکراتی کوردستانی ئێران دەکەین. کاک خالید زۆر سوپاس بۆ ئامادەبوونت ئەمجارەش لە ستۆدیۆی بەشی کوردی دەنگی ئەمریکا. شتێک بووە بە جێی سەرنج لە لای من لەم ماوەیە زوو زوو لە واشنتن دەتبینین بۆچی؟ هەرچەند واشینگتۆن لە ئاستی دنیادا زۆر مەشخوڵە بە زۆر کێشەی زۆر، بەڵام بە تەبیعەتی ئەهەمیەتی ئێران لە ڕۆژهەڵاتی نێوەڕاست، ئێمە وەک حزبی دێموکرات و وەک کوردی ئێران دەبێ هەمیشەی قسەی خۆمان هەبێ لێرە لە واشینگتۆن. بۆیە بە خۆشیەوە گوێمان پێدەدەن، بەس چەندە ئێمە کەوتوینەتە نێو ئاجەندا و داهاتووی سیاسەتی واشینگتۆن بەرامبەر بە ئێران چی لێ دێتەوە، ئێمە نابێ ماندوو بین و دەبێ لەگەڵی بڕۆین. بەو دەلیلە یەکێک لە کارەکانی ئێمە بە تایبەت خۆم ئەوەیە لە لایەن حیزبەوە کە جاروبار لێرە حزوورمان هەبێ و لەگەڵ لایەنەکان دانیشتن بکەین. ئەمە هەر تەنها حزبی دیموکرات ئەی لایەنەکانی تر یانی مەبەستم ئەوەیە بۆ نوێنەرایەتیەکی هاوبەش نییە لە واشنتن نوێنەرایەتی وەکو بڵێین هەموو لایەنە کوردستانیەکانی ڕۆژهەڵاتی کوردستان بکە. ئوسولەن دەبێ وابێ و هیوادارم بەرەو ئەوە بڕوا، هەرچەند ڕەنگە ئێستا بە جۆرێک کۆمەڵێک کێشە و گرفت و ناکۆکی هەبووە لە نێوان حیزبە کوردیەکانی کوردستانی ئێران بە تایبەت لە پێوەندی لەگەڵ جووڵانەوەی ژینا و چۆنێتی تەعامول کردن لەگەڵ مەسایلی ئێران و ئەوانە، بەس ئێستا ئیدی ئێمە خەریکین بە جۆرێک ئەو دەورانەش تێپەڕێین، هەمووی ئەوانە بۆ دەرس وەرگرتن دەبێ و هیوادارم لە داهاتوودا هەموو لایەکی ئێمە بتوانین بەو قەناعەتە بگەین کە شتێکی ئاوامان هەبێ لێرە لە واشینگتۆن. کاک خالید لەم چەند مانگەی ڕابردوودا هەموو حزبە ڕۆژهەڵاتییەکان کەوتنە ژێر قورسایی باری گرانی فشارێکی گەورەوە، هەروەکو لە پێشەکییەکەشدا ئاماژەم پێکرد، هەم تارانە، هەم بەغدایە، هەم هەولێرە. بە کوێ گەیشتووە؟ کۆبوونەوەتان زۆر بووە، هەم لەگەڵ بەغدا، هەم لەگەڵ هەولێردا. نازانم ئایا لەگەڵ تاران کۆبوونەوەتان هەبووبێ یان نا، بەڵام بۆ بەغدا و هەولێر بەڵێ کۆبوونەوەتان هەبوو، نەتەوە یەکگرتووەکانیش تەنانەت هاتۆتە ناوەوە و کۆبوونەوەشتان هەبووە. بەرەو کوێ دەڕۆن؟ حەقیقەت ئەوەیە مەسەلەی حزووری ئێمە لە کوردستانی عێراق لە ماوەی چەند مانگی ڕابردوودا بووە بە مەسەلەیەک بەینی تاران و بەغدا و هەرێمی کوردستان و چۆنێتی تەعامول لەگەڵ ئێمە و داهاتووی ئێمە بە تایبەت کە من لەلایەن حیزبی دێموکراتی کوردستانی ئێرانەوە قسە دەکەم هەموو لایەنەکانیش لەو پەیوەندیەدا مەسئەلەن. ئەوەی ئێران بە دوایدا دەڕوا ئەوەیە کە ئێمە و هێزی پێشمەرگەمان، هێزی چەکدارمان بە جۆرێک لە خاکی عێراق و لە خاکی هەرێمی کوردستانەوە کێشە بۆ ئێران دروست نەکا و لەوێ ئیقداماتی نیزامی نەکەین. دوو، تەنانەت لەوە بڕێک زیاتریش ڕۆیشتووە داوای کردبوو کە هێزەکانی پێشمەرگە لە مەناتقی سنوور نەمێنەوە. لەو پەیوەندیەدا دەوڵەتی عێراقیش داوای ئەوەی کردووە و حکوومەتی هەرێمیش چۆتە نێو مەسئەلەیە. ئێمە ئەوەمان بە جێ گەیاندووە. بەجێگەیاندنەکەش ئەوەیە ئێمە نامانهەوێ لە خاکی ئێراق و هەرێمی کوردستان ئیقداماتی نیزامی یا چەکدارانە لە دژی ئێران لە نێوخۆی وڵات بکەین. لەو پەیوەندیدا خودی یو ئێنش لە جەرەیاندا بووە، حکوومەتی هەرێم لە جەرەیاندا بوونە، مەوزوعاتی جۆراوجۆر، داهاتووی کەمپەکان، داهاتووی مانەوەی ئێمە، هەمووی ئەوانە باسیان لەسەرە، بەڵام ئێستا باسەکە نەگەیشتۆتە کۆتایی خۆی، دانیشتن هەر لە گۆڵێدا هەیە. بەڵام لەم ماوەی ڕابردوودا بەپێی هەندێک لە میدیاکان لە هەرێمی کوردستانی عێراقدا ئاماژە بەوە کرا کە ڕێکەوتن یا سەودای نێوان بەغدا و تاران بۆ چەکداماڵینی لایەنە ڕۆژهەڵاتییەکان شکستی هێناوە. جا ئەمەوێ بزانم ئایا وایە یان نا یاخود چەکتان هەمووی داوەتەوە دەست؟ تا ئەو جێی پەیوەندی بە ئێمەوە هەیە، ئێمە ئەسبابی شکستی ئەو موزاکرات و گفتوگۆیانە نەبووینە، هەم حکوومەتی بەغدا، هەم حکوومەتی هەولێر، هەم یو ئێن دەزانێ ئێمە ئیستعدادمان نیشان داوە لە خاکی عێراقدا بە جۆرێک لەگەڵ ئەو مەسەلە بڕۆین کە ئێمە نەبین بە ئەسبابی موشکلە بۆ عێراق و بۆ حکوومەتی هەرێم. تا ئەو جێی پەیوەندی بە مەسەلەی چەکداربوون یا بێ چەکبوونی ئێمە لە عێراق و هەرێمی کوردستان مەربوتە، لە ڕاستیدا ئەوە مەوزوعێکە زۆرتر پەیوەندی بە نێوەخۆی عێراقەوە هەیە. ئێمە بە حکوومەتی عێراقیشمان کردووە، بە حکوومەتی هەرێمیشمان کردووە، بە یوئێنیشمان کردووە. ئەوەی ئێران چاوەڕوانی دەکا و مونتەزیرە ئەوەیە ئێمە تەعهودەکە بەجێ دەگەیەنین لە خاکی عێراق و هەرێمی کوردستاندا هیچ ئیقدامێکی نیزامی عەلەیهی جمهوری ئیسلامی لە داخلی ئێراندا ناکەین. ئێوە ئێستا لە ژێر فشارێکی زۆران. ئایا وەکو حزبی دیموکرات بێ یا وەکو هەموو لایەنەکانی ڕۆژهەڵاتی کوردستان بێ؟ بەرنامەتان چییە؟ ئایندەتان بەرەو کوێ دەڕوا؟ چیتان هەیە بە خەڵکی خۆتانی بڵێن؟ ئا، یەکەم، تەجروبەی یەک ساڵەی جووڵانەوەی ژینا. دووهەم، ئەوەی کە خەڵکی ئێران بە بەراوەرد لەگەڵ جاران زۆر گوێیان دەدا بە ویست و داواکانی ئێمە، گەیشتە مەرحەلەی گفتوگۆ و موزاکرە. سێهەم، ئەوەی کە لە شارەکانی دەرەوەی کوردستانیش هاودەردی و هەماهەنگی لەگەڵ کوردستان و جووڵانەوەکەی هەبوو، یەک پەیامی جدی بۆ ئێمە تێدا هەیە، ئەویش ئەوەیە شۆن و جێگا و ڕێگای خەباتی ئێمە نێوەخۆی ئێران و نێوەخۆی کوردستانی ئێرانە. ئەوەی کە ئێمە لە کوردستانی عێراقین لە مەجبووریان لەوێین و ئوسوولەن شەڕ بەسەر ئێمەدا تەحمیل کرا. بۆ دیفاع لە خۆمان ئێمە دەورانێک مەجبوور بووین کە دەست بۆ چەک بەرین و و هێزی پێشمەرگەی کوردستانی ئێران لە ئیدامەی ئەوەدا دروست بووە. جا بۆیە لە داهاتووشدا جیاواز لە هەر ئاڵوگۆڕ و تەغیرێک کە بەسەر ئێمەدا دێ لە خاکی هەرێمی کوردستان و عێراقدا دیسانەکانە شوێنی خەبات و تێکۆشانی ئێمە هەر نێوەخۆی وڵاتە هەروەکی ئاماژەم پێدا کولی قورسایی کاری ئێمە ئەوەیە کە چۆن کۆمەک بەوە بکەین خەڵک لە نێوخۆی وڵات بە کەمتەرین زەرەر و زیان بتوانن لە مەیدانی خەبات و تێکۆشانی میللی و نەتەوایەتی دێموکراتیکی خۆیاندا بمێننەوە. کاک خالید ئەڵبەتە لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووکەوە پرسیارێکی ئێجگار زۆرمان بۆ هاتووە بۆ ئەم دیمانەیە کە ئاڕاستەی جەنابتی بکەین من بە پرسیارێکی سەید خدر میر سەیدی دەست پێ دەکەم لە بەڕێزت دەپرسێ هەتا کەنگێ لە بەرژەوەندی هەرێمی کوردستاندا ڕۆژهەڵاتی کوردستان دەکرێتە قوربانی؟ ئێمە لەو باوەڕەدا نین کە ئەم پارچەیە بکەینە قوربانی ئەو پارچەی دیکە، بەڵام لەو باوەڕەداین ئێمە دەبێت واقعیات قبوڵ بکەین. هەرێمی کوردستان بەرژەوەندی خۆی هەیە، پێداویستی خۆی هەیە، نیازی خۆی هەیە و قەت ئارەزوو ناکەین ببێ بەشێک لە کێشە لەگەڵ ئێران لە پێوەندی لەگەڵ ئێمەدا و هەروەکی ئاماژەم پێدا مەیدانی خەبات و تێکۆشانی ئێمە نێوەخۆی وڵاتە ئەگەر تەغییر و ئاڵوگۆڕێک لە شێوەی حزووری ئێمە لە عێراق و کوردستانی عێراقدا بێتە پێشێ هیچ بەو مەعنایە نیە کە لایەک کراوە بە قوربانی لایەک چۆن وەکی ئاماژەم پێدا مەیدانی خەبات و تێکۆشانی ئێمە نێوەخۆی وڵاتە لە دژی نیزامی کۆماری ئیسلامی. زیوەی ئەویش لە بەڕێزت دەپرسێ بە تایبەتی کاتێک کە دێتە سەر جموجۆڵەکان و سەر بزوتنەوەی ژینا یا شۆڕشی ژینا زیوەی دەڵێ شەقام هەژا خەڵک هەموو ڕاپەڕی ئێران سست و لاواز بوو ئەوان واتە ئێوە بۆ دەگەڵ خەڵک نەکەوتن بۆ دووریان کرد ئەو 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 یانی دوور کەوتنەوە لەو ڕاپەڕینە وەکو دەڵێ مەزن و باشە. من پێم وایە بە هیچ جور ئەوەی ئەو دەڵێ دروست نییە. لە ڕاپەڕینی ژینادا ئێمە لەگەڵ خەڵکدا بووین، بە شێوەیەکی زۆر ئوسولی و دروست و مەسئولانە و مەدەنیانە خەڵکمان هیدایەت دەکرد، هەر لە شارەکانی کوردستانی ئێران لانی کەم لە جوانڕۆوە بگرە هەتا دەگەیشتە شنۆ یەکێک لە شعارەکانیان ئەوە بوو قاسملوو ڕێگا درێژەی هەیە. یانی مەبەستم ئەوەیە کە نا حزبی دێموکرات، کادر و ئەندامانی حزبی دێموکرات لە نێوەخۆی وڵات لە ڕاستیدا لەسەر خەت بوون، لە مەیداندا بوون و هەر ئەوە بوو بە هۆی ئەوە بوو بە هۆی ئەوە کە کۆماری ئیسلامی تەحەمولی ئەو وەزعیەتە نەکا مووشەکباران دیسانەکانە دژی ئێمە دەست پێ بکاتەوە. جا بۆیە نا حزبی دێموکرات لە ڕاستیدا هەوڵی داوە ئەو ماوەی چون زۆربەی کادر و ئەندامان و لایەنگرانی حزبی دێموکرات لە نێوە خۆی وڵاتن تەبیعیە ئەو حیزبەش هەر بەوەوە ماوە و بەردەوام لەمەوە بەدواش هەروا دەچینە پێش. بەڵام کاک خالید نکوڵی لەوە ناکرێت زۆرێک لەو بزوتنەوە جەماوەریانەی کە دروست بوون لە ئێران بە گشتی و بە تایبەتی لە لە ڕۆژهەڵاتی کوردستانیشا بەرەو دامرکانەوە چوون. گەلێک خۆپیشاندانی ناڕەزایی دەربڕینمان بینی نەتوانرا ڕێبەرایەتی بکرێ. لە شۆڕشی ژینادا بە هەمان شێوە، یانی شۆڕشی ژینا لەگەڵ ئەوەدا چاوەڕوانی دەکرا کە گۆڕانکاری گەورە بێنێتە ئاراوە، بەڵام بەرەو دامرکانەوە چوو. ئەو دامرکانەوانە لە نەزەر من شتێکی ئاساییە. بەشێک لە هۆیەکەی ئەوەیە ئەگە ئینتزارمان ئەوەیە بە جووڵانەوەی کوردستانی ئێران و بەو جموجۆڵە مەدەنی و یا تەنانەت بە جووڵانەوەی چەکداری نیزامی جمهوری ئیسلامی دەڕووخێ، ئەوە ئینتزارێکی غەڵەتە. کۆماری ئیسلامی بە کورد ناڕووخێ و خەبات و تێکۆشانی ئێمەش ئەوەیە کە زۆربەی زۆری خەڵکەکەی دیکە لە ئێران موتەوەجێی ئەوە بکەین هەر ئاڵوگۆڕێک بەسەر ئەو نیزامەدا بێ بڕوخێ یا ئاڵوگۆڕ لەسەر خۆیدا پێک بێنێ ئێمە دەبێ هاوکاری و هەماهەنگیمان هەبێ. یانی ئێمە لە ڕابردووشدا ئەو جۆرە هەوراز و نشیوانەمان بووە، لە داهاتووشدا ئیحتیمالی هەوراز و نشیوە هەیە. بەس موهیم ئەوەیە ئێمە شەهامەتی وەمان هەبێ، خەسارناسی بۆ بکەین، بەدواداچوونی بۆ بکەین، لە داهاتوو بزانین چۆن بکەین و هەڵە و ئیشتباهاتێک کە لە ڕابردوودا بوومانە نەیکەینەوە بۆ جارێکی دیکە. پێم دەڵێی کۆماری ئیسلامی بە کورد ناڕوخێ، ئەی بە کێ ئەڕوخێ؟ بە هەمووی خەڵکی ئێران دەڕوخێ و لەو باوەڕەدام یەکێک لە ئیشکالات یا یەکێ لە کەمیاسیەکانی جوڵانەوەی ژینا ئەوە بوو لە ڕاستیدا زۆربەی زۆر شارە گەورەکانی ئێران لەگەڵ ئەو جوڵانەوەیدا نەبوون بە جەماوەری خەڵکێکی کەم لەگەڵدا بوون لە کوردستان لەوپەڕی خۆیدا بوو بەڵام هەروەکی ئاماژەم پێدا بە ئێمەی کورد تاران ناڕوخێ. ئێمە دەبێ بە دوای ئەو کۆدانەدا بگەڕێین، بە دوای ئەو ڕێگا حەلانەدا بگەڕێین چۆن بەقیەی خەڵکی ئێران لەگەڵ خۆمان بخەین لەو جووڵانەوەیەدا. چۆن هەست بکەن ئەو جووڵانەوەیە مەحدوود نەبێتەوە بە شوێنێک و و ئەو شوێنەش بە بە پێی توانا و مەوقعیەتی خۆی نەتوانێ لە دژی کۆماری ئیسلامی ئیدامە بدا. من زۆر جار لە زاری سیاسەتمەدارانی باشووری کوردستانەوە ئەوم بەرگوێ کەوتووە کە دەڵێن، چارەسەری کێشەی کورد لە عێراقدا لە بەغدایە، لە پایتەختەکانی تر نییە. ئەم ئەم هاوکێشەیە بۆ کورد لە ئێرانا دروستە؟ تەواو دروستە. کێشەی کورد لە هەر پارچەیەکی کوردستان لە نێو ئەو پارچەیەدا یا لە نێو ئەو بەشەدا دروست دەبێ. چارەسەری کێشەی ئێمە وەک کوردی ئێران لە چوارچێوەی ئێراندایە و لە چوارچێوەی ئێراندا دوو ڕێگامان هەیە. ڕێگایەک ئەوەیە ئەو نیزامە نەمێنێ و بۆ نەمانی ئەو نیزامەش ئێمە دەبێ لایەنە غەیرە کوردییەکانی ئێران هەموو لەگەڵ خۆمان بخەین، ئەوە یەک، یا نەخێر لە نێو ئەو نیزامەدا ئەگە پێیان وایە دەبێ تەغیرات و ئاڵوگۆڕێک لە خۆیدا پێک بێنن گوێیان بدەینێ، دەرگای دیالۆگ و گفتوگۆ بکەینەوە لەگەڵ کەسانێک ئەگەر باوەڕیان بەوە بێ. دۆست هەیە لە ناو ڕژێمی تارانا کە بڕوای بە دیالۆگ بێ؟ تا ئێستا چەندین دیالۆگ و گفتوگۆ لەگەڵ ڕژیمی تاران بووە، هیچیان بە نەتیجە نەگەیشتن. بەس ئێمە ئەوەی لە تاران دەژین، ئەوەی لە پایتەخت دەژین، خەڵکانێکی زۆر هەنە، خەڵکانێکی زۆر، نابێ ئەوان وەلابنین، نابێ لەوان بێ تەوەجۆ بین. ئێمەی کورد ئیحتیاجمان بە دۆستە لە تاران و دەبێ بۆوە کار بکەین. جا ڕەنگە بەشێک لەوانە دەقاودەق وەکی ئێمە فکر نەبکەینەوە. دەبێ لەو پەیوەندیەدا ئێمە گوێیان بدەین. لە هەر حاڵدا من چارەسەری کێشەی کورد لە چوارچێوەی ئێران و و بگونجێ لە داهاتوودا هەر لە تارانی دەبینم. کێشەی کورد ی ئێران لە واشینگتۆن و پاریس و لەندەن چارەسەر ناکرێ. هەر لە نێوخۆی وڵاتدا چارەسەر دەکرێ. جا دەبێ چۆن بەدوادا بڕۆین، دارولەلەکە چیە، ڕێگاکە چیە، بە چ شێوەیەکە کاری بۆ بکەین. ئەگەری بەکارهێنانی لەشکری دژ بە ئێران، جا لە لایەن ئەمریکاوە بێ یان لە لایەن ئیسرائیلەوە بێ چەندە؟ کاک حەمید بانەیی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک بۆی نووسیوین دەڵێ لە ساڵی 1979 تا ئێستا ئەمریکا شەڕی هەیە لەگەڵ ئێران و تا ئێستا یەک فیشەکیشیان نەناوە بە یەکەوە و هەمووی دەنێن بە عێراق و سووریا و یەمەن و لوبنان و فەلەستین و هەتا دوایی. تۆ بڵێی شەڕیان ببێ؟ لەو ڕۆژەوە هەتا ئێستا شتێک بە نێوی شەڕی ئێران و ئەمریکا وجودی نەبوو. شەڕ دەبێ سنووری هاوبەشت هەبێ. عەزیەتکردنی یەک لە یەکتر مانۆڕدان، ئەوەی کە ئێران لە ئەم و ئەو ئیستفادە دەکا لە دژی بەرژەوەندی ئەمریکا، ئەوەی کە جاروبار ئەمریکا مانۆڕ دەدا، من هیچی ئەوانە بە شەڕ ناڵێم و ڕەنگە لە داهاتوودا جۆرێک کە بێ تەنانەت تەفاهومیشیان هەبێ و پێکیش بێن و هەردووکلا بە دوای ئەوەدا دەڕۆن کە یەکتر قبووڵ بکەن و تەبیعیە لە ڕاستیدا شەڕ لەگەڵ ئێران ئاسان نیە. ئێران وڵاتێکی گەورەیە، مەوقعیەتێکی جوغرافیایی حەساسی هەیە، شەڕ لەگەڵ ئێران پڕیشکی دەکەوێتە دەوروبەر، بۆیە من پێشبینی شەڕی ئەمریکا و ئێران ناکەم، لە ڕابردووشدا هەر عەقیدەم وابووە و سەرمایەگوزاریکردن لەسەر ئەوە شێوەیەکی باش نییە، خەڵک لە ئینتزار و ئومێد و ئارەزوو بە شەڕدا نەهێڵینەوە، چون لە ڕۆژهەڵاتی نێوەڕاست و دەوروبەری ئێران ئەگەر شەڕ لەگەڵ ئێران ڕووبدا شایەد ئێران مەجالی خەراپکاری زۆرتریش هەبێ و بەتایبەت ئێستا ئامریکا و دنیای دەرەوە کۆمەڵێک کێشەی نێودەوڵەتیان هەیە لە لە ئوکراینەوە بگرە تا دەگاتە قەزیەی ئیسرائیل و ئەوانە وا بە ئاسانی ناپڕژێنە سەر دروست کردنی کێشەیەکی پێم دەڵێی ئەمریکا و ئێران سنووری هاوبەشیان نییە، ئەمە یەکێکە لەو هۆکارانەی کە شەڕ ڕوونادا. ئەمریکا و عێراق سنووری هاوبەشیان نەبوو، شەڕیش ڕوویدا. بەپێی تەوافقێک کە کردیان، ئەمریکا ئەو کاتە لە وڵاتانی خەلیجی کەڵک وەرگرت، لە کوێت و لە دەوروبەرەکەی کەڵک وەرگرت و لەوێ پایەگایەکی دانا و لەوێ ڕادەستی پێکرد و تانگەکانی ئەمریکایی هاتنە نێو ئێراق. دەچمە پرسیارێکی کاک ئارام حەمە ساڵح. خەڵکێکی زۆر لەو باوەڕەدایە کە حزبی دیموکرات زۆر سستە و چالاکییان نییە، هۆی چییە؟ خۆ نزیککردنەوە لە پارتی و دوورکەوتنەوە لە یەکێتی چ کەڵکی هەیە لە کاتێکدا لە ڕابردوودا پێچەوانە بووە؟ یەکەم، ئێمە لە نێوخۆی وڵات چالاکی و فەعالیەتمان هەیە، ئەو چالاکی و فەعالیەتانە بە پێی توانای خۆمانە. تۆ کاکە بەڵێن چاو لێ بکە لە ماوەی سی چل ساڵی ڕابردوودا ئەوەی بەسەر حزبی دێموکراتدا هاتووە لە ترۆر و کوشتن و ئیعدام و لە بەین بردنی ڕێبەرانی، لە ڕاستیەکەی بەو حیزبە ماوەتەوە. دەلیل بەر ئەوەیە لە نێوەخۆی وڵات کار و چالاکی هەیە و خەڵک بەو حیزبە پەیوەست دەبێ و هەموو جارێک. لە پێوەندی لەگەڵ پرسیاری دووەمدا لە ڕاستیدا ئێمە هەردووک لای، یەکێتی نیشتمانی و پارتی دێموکراتی کوردستان، وەک دۆست چاو لێ دەکەین و ئێمە لە خاکی کوردستانی عێراقین. حکوومەتی هەرێمی کوردستانیش سەرەڕای کێشە و موشکلاتی نێو خۆیان کە ئارەزووم دەکرد ئەو موشکلاتەیان نەبایە، بەڵام لە نەزەر ئێمەوە دەسەڵاتێکی قانوونی ئێوەیە، ئەوێیە، بۆیە ئێمە وەک حزبی دێموکرات دەبێ ئیحترام بەوە دابنین و لەگەڵ ئەوە بڕۆینە پێشێ و تێدەکۆشین کە ئەگەر لە تواناماندا هەبوو لە جێگایەک جۆشمان درایە لە ڕاستیدا کۆمەکیش بین بە یەکڕیزی تەنانەت هەرێمی کوردستانیش. پێم دەڵێی ئەوەی بەسەر حزبی دیموکراتدا هاتووە ڕاستە زۆر زۆر هەڵکشان و داکشان هەبووە لەناو حزبی دیموکراتدا، بەڵام بە ئەم سەرنجەی کاک محێدین خەلیلی بخوێنینەوە پێمان دەڵێ دەگوترێ ناکۆکی ماوە لە بەینی دوو حزبی دیموکراتەکان، ئایا ڕاستە؟ ئێمە کە یەکمان گرتەوە، حزبی دێموکراتی کوردستان و حزبی دێموکراتی کوردستانی ئێران، لە ڕاستیدا تەوافوقنامەیەکمان ئیمزا کردووە و ئەو تەوافوقنامە تا ڕادەیەکی زۆر بەڕێوە دەچێ. جیاوازی بۆچوون هەمیشە لە نێو حزبی دێموکراتدا بووە، بەڵام ناکۆکی بەو مەعنای پێشوو دەکرێ بڵێم نەماوە. ڕەنگە لە داهاتووشدا کێشە و گرفت و جیاوازی بۆچوون هەبێ، بەس یەکێک لە ستراتێژی هەردووک لای ئێمە ئەوەیە، بە تایبەت ڕێبەری هاوبەشی ئێستای حیزبی دێموکراتی کوردستانی ئێران کەو یەکگرتنەوەیە دەبێ موەفەق بێ، ئەو یەکگرتنەوەیە بە شکەست نەگا و چاوەڕوانیشیم ئەوەیە هەمووی ئەندامان و دۆستانی حیزبی دێموکرات پشتیوانی لەوە دەکەن و هاوکارمان دەبن. کاک خالید، حیزبی دێموکراتی کوردستانی ئێران تەمەنی نزیک بۆتەوە لە 80 ساڵ، بەڵام 40 ساڵ ئەگەر زیاتریش نەبێ لەو تەمەنەی لە هەرێمی کوردستانی عێراقدا بەسەری بردووە. پێشتر پێم دەڵێی مەیدانی سەرەکی خەباتی ئێوە ناو ڕۆژهەڵاتی کوردستانە، بەڵام ئێوە هێشتاش لە هەرێمی کوردستاندان. ئەوە حەقیقەتێکی تاڵە. حەقیقەتێکی زۆر تاڵ و ناخۆشە بۆ حیزبێک کە تەمەنی 80 ساڵە، بەڵام زۆربەی زۆری ژیانێکی دەورانێکی زۆر پڕبایەخی لە نێوەخۆی کوردستانی ئێران نەبووە و لە کوردستانی ئێراق بووە. ئارەزووم دەکرد ئێمە بە حەدی ئەقەلیش ئەگە بۆمان گونجابا لە ئێران و چوارچێوەی ئێراندا ماباینەوە. بۆیە ئەو یەکگرتنەوەی حیزبی دێموکرات هیوادارم ببێ بە سەرەتایەک بۆی کە ئێمە پێداچوونەوەیەکی زۆرتر بکەین بە ڕابردووی خۆمان. یانی تێبکۆشین بزانین مەجال و دەرفەتەکان لە کوێ دیکەیە. هەروەکی ئاماژەم پێدا نوقتەی بە قووەتی حیزبی دێموکرات نێوەخۆی وڵاتە، کوردستانی عێراق نییە. نوقتەی بە قووەتی حیزبی دێموکرات ئەوە نییە کە هێزی پێشمەرگەی هەیە. نوقتەی بە قووەتی حیزبی دێموکرات ئەوەیە کە لە نێو خەڵکێک دروست بووە، ئەو خەڵکە لە نێوەخۆی وڵات لەگەڵیدا بوونە و لە ڕۆژە ناخۆشەکان لەگەڵیدا بوونە و لە ڕۆژە خۆشەکانیشدا لەگەڵ حیزبی دێموکرات خۆشیان گێڕاوە. بۆیە ئەوە دەبێ بەردی بناغەی داهاتووی پێداچوونەوەی ئێمە بێ. ئاستی جەماوەریتان لە ناو خەڵکا لە ڕۆژهەڵاتی کوردستان چۆنە؟ چونکە کاک وەهبی مەرجان یەکێ لە پرسیارەکانی ئەوەیە دەڵێ هەست ناکەن ئەم حزبانەی ڕۆژهەڵات بنکەی جەماوەریان نییە؟ بنکەی جەماوەریمان هەیە، بەس خۆ لە ئێران هەڵبژاردنێکی ئازاد و دێموکراتیک نەبووە، حزبی دێموکراتیش مەجالی ئەوەی نەبووە کە لە ئینتخاباتێکی دێموکراتیکدا بزانین لە سندوقەکانی دەنگدان نمرەی چەندمان دەدەنێ. یەکجار دەورانێک ئینتخابات بوو و دەکرێ بە سەراحەتەوە بڵێم حیزبی دێموکرات زۆربەی هەرە زۆری دەنگەکانی هێناوە دوای ئینقلابی ئیسلامی ئێران. هیوادارم لە داهاتوودا مەجالێک هەڵکەوێ بۆی کە خەڵک لە نیوەخۆی وڵات دەبێ قەزاوەت بکەن. لە نەزەر منەوە بە هەموو گیروگرفتەکان و موشکلات و دووری ئێمە لە جووڵانەوەی ژینادا دەریخست وەڵا خەڵک لە نێوخۆی وڵات تا ڕادەیەکی زۆر لەگەڵ حیزبە کوردییەکان بە گشتی و حزبی دێموکراتی کوردستانی ئێران لەگەڵ حزبە کوردییەکانا بە گشتی یاخود لەگەڵ بزوتنەوەی سیڤیلی، لەگەڵ ڕێکخراوە سیڤیلییەکاندا زیاترە، چونکە هەندێ زانیاری هەن لەناو ڕۆژهەڵاتی کوردستانەوە دەڵێ ڕێکخراوە سیڤیلییەکان توانایەکی بەرچاویان هەیە لە جوڵاندنی شەقامدا. من هەر لێرەوە دەیکەم بە فرسەت قەدردانی دەکەم، ڕێز و حورمەت دەنێرم بۆ هەموو فەعالیەت و تێکۆشانی. ڕێکخراوە سیویلیەکان و فەرهەنگیەکان کارێکی زۆر گەورەیان کرد و هیوادارم لەمەو بەدواش بەردەوام بن و هیوادارم ئەو ئەقڵیەت و تێکۆشانەی وان لە داهاتوودا دیسانەکانە ببێ بە بنەمایەک بۆ بە موئەسسە کردنی ئەو ئەقڵیەتە وم پێم وایە بەشێک لەوانە کەم و زۆر پەیوەندیان بە حیزبەکانەوە هەیە حەدێقەل لە نێو حیزبی دێموکراتی کوردستانی ئێراندا ئێمە هەوڵمان داوە کە لەگەڵ وان تووشی کێشە نەبین تەنانەت بەشێک لەوانە سیاسەتەکانی حیزبیان ئیستقبال لێ کردووە و هەر ئەو وەختە بۆ ئاگاداری جەنابت لە جەرەیانی شۆڕشی ژینادا خەڵکانێک بە ئێمەیان دەکوت بۆ پێشمەرگە نانێرنەوە، بۆ پێشمەرگەتان لەو دیو ڕاگرتووە، وەختی ئەوەیە کە پێشمەرگە ئیقداماتی نیزامی بکا، بەڵام لە سەر سیاسەتی دروستی حیزبی دێموکراتی کوردستانی ئێران ئێمە کوتمان لە نێوەخۆی وڵات خەڵکەکە بۆ خۆی کار و مەدەنی و فەعالیەت و تێکۆشانی خۆی دەکا، داواتان لێ دەکەین بەهانە بە کۆماری ئیسلامی مەبەن. ئەوەش دەرەجەی شعوری سیاسی ئەقڵیەتی نەتەوەیی کوردی کوردستانی ئێران دەگەیەنێ بە خۆشیەوە. کاک عەباس مامە سوورە لە سەر بەکارهێنانی هێزی ڕەق، نەرم، ئەوەی کە پێی دەگوترێت soft power یا hard power، لەسەر ئەوە پرسیارێکی هەیە. ئەڵێ لە سی ساڵی ڕابردوودا کاریگەری ڕەق و نەرم، soft power، لەسەر کۆماری ئیسلامی ئێران چی بووە؟ ئایا بوون و نەبوونیان وەک یەک نەبووە؟ زۆر بە باشی تێنەگەیشتم لە ڕاستیدا. پرسیارەکەی ئەوەیە کاریگەرییەکانی بەکارهێنانی هێزی نەرم، ئەوەی کە لە دیالۆگ و لە بواری دیپلۆماتیا خۆی دەبینێتەوە و هێزی ڕەقیش لە شەڕا، ئەمە چەند کاریگەری هەبووە؟ ئایا بوون و نەبوونی هەردووکیان وەکو یەک شت نییە بەسەر نا، وەکو یەک ئێرانەوە؟ شت نییە. لە ڕاستیدا ئێمە قەت لەو باوەڕەدا نەبووینە کە کێشەی کورد لە کوردستانی ئێران بە شەڕ چارەسەر دەکرێ. ئێمە شەڕمان بەسەردا تەحمیل کراوە. ئێمە ئەو مێتۆدەمان هەڵنەبژاردووە. بۆیە لە مقابل ئەوەدا هەمیشە ئەو مێتۆدە جەماوەرییە، هەوڵدانە، مێدیاییە، دیپلۆماتیکە، ئەوە خەڵکێکی زۆریشی لەگەڵدا بووە، تا ڕادەیەکی زۆریش ئیستقبالی لێ کراوە. من پێم وایە لە بواری نیزامییەوە ئەگەر قەرار بێ تەسفیە حیسابێک لەگەڵ لەگەڵ تاران بکرێ و دەبێ ئەو هێزەش بەکار بهێندرێ، دەبێ خوێندنەوەیەکی دیکەی لێ بکرێ، خوێندنەوەیەکی گشتگەری ئێرانی. یانی دەمهەوێ ئەوە بڵێم بە وا لێ وای لێ نەیە لەو جووڵانەوەی دژی کۆماری ئیسلامی، جووڵانەوەی کوردستان هەر بە هێزی توند و هێزی نیزامی و هێزی چەکداری پێناسە بکرێ. نا، هێزی گەورەی ئەو جووڵانەوەیە کۆمەڵانی خەڵکە لە نێوەخۆی وڵات و ئێمەش وەک حیزبی دێموکرات لە حەدی توانای خۆماندا ئەو تەعهوداتەی کە بوومانە لە ئاستی پێشمەرگایەتی ئەنجاممان داوە و ئەوەی لە داهاشتووشدا بگونجێ لەوە کۆتایی نابکەین، بەڵام سیاسەتی ئەسلی حیزبی دێموکرات ئەوەیە ئەو جموجۆڵە مەدەنی و جەماوەریە لە نێوخۆی وڵات. هەر لەسەر ئەم پرسە کاک شاخەوان عەزیزی ئەویش دەڵێ، ئایا کاتی ئەوە نەهاتووە چەمکی خەباتی هێمنانە لەگەڵ ڕژێمێکی زاڵم و خوێنڕێژ بۆ هەمیشە بخرێتە زبڵدانی مێژووەوە؟ نەخێر وەختی وە نەهاتووە. کاتی خۆی لە بیرمە دوکتور قاسملوو ئەو دەوران کە حیزبی دێموکرات زیاتر لە 10,000 پێشمەرگەی هەبوو ئەو وەختە دەیکوت لەو وەختدا هێزی چەکداری و جوڵانەوەی چەکداری بۆ ئەوەیە حکوومەتی تاران وەدەنگ بێ یا کۆمەڵانی خەڵکی ئێران موتەوەجێ بوون بۆ ئەو میللەتە مەجبوور بووە چەک هەڵگرێ و بۆ دیفاع لە خۆی گوێ گوێمان بدەنێ نا من پێم وایە نابێ بێین بڵێین وەڵا وەختی سیاسەتی نەرم و نیان و جوڵانەوەی جەماوەری و مەدەنی نەماوە ڕێگا چارەکە هەر فەعالیەتی نیزامی و چەکداری و هێزی توندە نا جوڵانەوەیەکی جوڵانەوەی کوردستانی ئێران تووشی شەڕی چەکداری بووە، جوڵانەوەیەکی مافخوازانەیە، جوڵانەوەیەکی دێموکراتیکە، ئەگەر کاتی خۆی موزاکرە لەگەڵ دەوڵەتی مەرکەزی بە نەتیجە گەیشتبایە، دواتر بە نەتیجە گەیشتبایە، حەدێقەلی ئیمتیازاتی نەتەوایەتی و دێموکراتیکی خۆمان هەبایە، قەت ئارەزوومان نەدەکرد تووشی شەڕ و شۆڕش بین، بەڵام هیچ مەجالێکمان بۆ نەماوە، ئێمەش مەجبوور بە دیفاع لە خۆمان بووین. کاک گۆران ڕەحیم، دە ساڵ لەم، ببوورە، 13 ساڵ لەمەوبەر، پرسیارێکی لێکردووی وەڵامەکەی ئەو کاتەتی زۆر بە دڵ نەبوو با بۆتی بخوێنمەوە بزانین کاک گۆران ئەڵێ چی لە ساڵی 2010 من پرسیارێکم لە بەڕێز کاک خالید کرد کە لە ئەگەری ڕوخانی ڕژێمی ئێستای ئێران ئەگەر پارتە کوردەکانی ڕۆژهەڵات بەرپرسیارێتی خۆبەڕێوەبردن بکەوێتە سەرشانیان ئایا لە نێو ئەو حزبە کوردانە ئەو ئامادەکاریە هەیە یاخود ترسی شەڕێکی ناوخۆیی هەیە لەسەر کورسیی دەسەڵات. لە ساڵی 2010 کاک خالید وەڵامێکی ڕوونی نەبوو، ئایا ئێستە دوای 13 ساڵ کاک خالید بەرچاوڕوونییەکی زیاتری هەیە لەو بارەیەوە بەتایبەت دوای یەکگرتنەوەی حزبی دیموکرات؟ نە تەنیا بڵێم ئارەزوو دەکەم، بەڵکو دەبێ ببێ بە ئەسڵ. کورد لە کوردستانی ئێران هەرگز نەچێتە نێو تەسفیە حیسابی شەڕ لەگەڵ یەکتر حیزبەکان یەکتر بکوژن. ئەگە ئەوە ڕووبدا فاجعەیە و ئارەزوو دەکەم و هیوادارم و داواشم ئەوەیە کورد لە کوردستانی ئێران کاتێک باسی کێشە و موشکلات و حەلی ئەو گرفتانە دەکەین هەرگز ئەڵترناتیو یا option ی چەنگ لە دژ یەکتر بەکار نێنین. بۆیە دەڵێم ئەگەر تووشی ئەوە بینەوە ئەوە فاجعەیە. ئەوە ئەوپەڕی نزمی دەرەجەی ئیحساسی مەسئولیەت و شعوری نەتەوایەتی ئێمە دەگەیەنێ، بۆیە من لەو باوەڕەدام جارێکی دیکە تووشی ئەوە نابینەوە و هیوادارم ئێمە وەک حزبی دێموکرات و هەموو لایەنەکانی دیکە ئەوە بکەین بە ئەسڵێکی نەگۆڕ، بە ئەسڵێکی نەگۆڕ تازە کورد لە دژی کورد چەک بەکار نەهێنێ. پێت وایە زەمینەکە ڕەخسابێ بۆ بۆ ڕەواندنەوەی هەموو ناکۆکییەکان لە نێوان حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستانە تەباییەک گیانی پێکەوە کارکردن، بڕوابوون بە یەکتر، دەستبەرداربوون لەوەی کە یەکتر ڕەت بکەنەوە هاتبێتە ئاراوە؟ تا ڕادەیەکی زۆر بە بەراورد لەگەڵ ئەو دەورانی کە ئەو بەڕێزە و پرسیارەی لە من کردووە ئا. یەک، جووڵانەوەی ژینا دەری خست کە گەر ئێمە حزبەکانی کوردستانی ئێران و خەڵکی کورد لە کوردستانی ئێران یەکگرتوو عەمەل نەکەین، لە هەر ئاڵوگۆڕ و داهاتوویەک لە ئێراندا چ بە سوڵح بێ و چ بە موزاکرە بێ و چ بە شەڕ بێ، ئێمە دۆڕاو دەبین. با زۆر بە ڕاشکاوی ئەوە بڵێم. بۆ؟ لەو حاڵەتەدا ئەوەی تەعینی دەسەڵات دەکا، ئەوەی بڕیاری کۆتایی دەدا ئەوەیە کە دەسەڵاتی هەبێ. دەسەڵاتەکەش لە کوێیە لە ئێراندا؟ دەسەڵات لە تارانە و ئێمە فاکتۆری بە قووەتی دەسەڵات نین لە تاران. جا بۆیە ئێمە دەبێ واقعیەتانە قبوڵ بکەین زەرفیەت و تواناکانی ئێمە وەک کورد لە ئێراندا مەحدودە و گە قەرار بێ ئەو زەرفیەت و توانا مەحدودانەش بە کێشەی نێوخۆیی و شەڕی نێوخۆیی و تەسفیە حیساب لەگەڵ یەکتر سەرف بکەین ئەوە موعامەلەیەکی زۆر زۆر خەراپە و هیوادارم قەد ئەو ڕۆژە نەبینین. ئێوە بۆ ئەو نزیکبوونەوەیە وەکو حزبی دیموکرات چیتان کردووە؟ ئا هەر لەو دوایانەدا دیسان دەستمان کردۆتەوە بە دانیشتن، هێندێک ناکۆکیمان لە بەیندا هەبوو، حزبەکان لەسەر چۆنیەتی تەعامول لەگەڵ لایەنەکانی ئێرانی ئیختلافی نەزەرمان هەبوو و من پێم وابوو شتێکی سەیر نییە چون یەکەم جار بوو لە ئێراندا وەزعیەتێک دەهاتە گۆڕێ ئێمە چۆن لەگەڵ سەڵتەنەت تەڵەب معامەلە دەکەین لەگەڵ جبهەی ملی معامەلە دەکەین لەگەڵ شورای گوزار معامەلە دەکەین لەگەڵ لایەنەکانی دیکە لەگەڵ چەپەکان لەگەڵ موجاهیدین لەگەڵ لایەنەکانی ئیسلامی هەمووی ئەوانە بۆ ئێمە لە ڕاستیدا تا ڕاددەیەکی زۆر ئینتزارمان نەدەکرد ئه و مەسایلە هاتبێتە گۆڕێ. بۆیە ئەوە دەرسێکی بە ئێمە داوە، ئەگەر بمانهەوێ لەگەڵ وانە تەعامول بکەین، دەبێ لە نێو خۆمان یەکڕیز و یەکگرتوو بین. ئیختلافی نەزەرمان هەبوو لەو دەورانەدا و زەرەریشی بە ئێمە گەیاند. نایەکگرتوویەک لە نێو ڕیزەکانی حزبەکانی کوردستانی ئێراندا هەبوو. جا بۆیە دەڵێم لەمەو بەدوا مەجالی باشتر دروست دەبێ. تەجروبەیەک بوو بۆ ئێمە. ئێمە دەورانێکی زۆر بوو واریدی ئەو سێناریۆیە نەبووین کە ئه و مەوزوعاتە لەنەکاوڕا هاتە گۆڕێ، دەبا وڵاممان داباوە، ئامادەگیمان نەبوو، ئێستا خەریکین ئێمە هەم بۆ خۆمان وەک حیزبە کوردەکان لەگەڵ یەکتر و هەم لەگەڵ لایەنە ئێرانیەکان بەڵکو بۆ داهاتوو بتوانین بەسەر شتێکی باشتر پێک بێین. کاک خالید بەداخەوە کاتی بەرنامەکە یانی مەودام نادا پرسیاری زیاتری بینەرانی خۆشەویستی ئەم بەرنامەیە بخوێنمەوە. هیوادارم بتوانیت لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لەسەر ئەکاونتەکەی من هەموو پرسیارەکان لەوێن ئەو جۆرە وتوێژە قورسانەش کە دروست بوون هەر لەوێن بەپێی توانای خۆت و بەپێی کاتی خۆت وەڵامی هەموو ئەو ئەو بەڕێزانە بدەیتەوە. وەکوتم بەرەو کۆتایی بەرنامەکەمانە ڕۆین دەمەوێت پرسیارێکت لەسەر گەمارۆکان لێ بکەم لە ساڵی 1970ەوە ئەم ڕژێمی کۆماری ئیسلامی ئێران بە شێوەیە لە شێوەکان گەمارۆی لەسەرە. ئەو گەمارۆیانە چ کاریگەریەکی هەبووە و ئێوەش وەکو ئۆپزسیۆنی کوردی چەندێک توانیوتانە سوود لەو گەمارۆیانە وەربگرن بۆ بۆ بەرەوپێشبردنی دۆسێی دۆسێی خۆتان؟ دەمێکە لەو باوەڕەدا بوومە، ساڵانی پێشووش هەمیشە لە وڵامی پرسیارەدا گوتوومە ئەو گەمارۆیانە تەئسیرێکی زۆری لەسەر حکوومەت نەبوو لە ڕاستیدا تەئسیری لەسەر خەڵکی فەقیر و هەژار و بێکار و تەولید و فرسەتی کار و هەمووی ئەوانە بووە گوایە لەو گەمارۆیانەدا ئەوە خەڵکی ئێرانە زۆرتر زەرەرمەند بووە بۆیە کە شێوەیە ئێستا لە دنیای ئەوڕۆدا ڕێگای دۆزینەوە و ڕزگاربوون لەو گەمارۆیانە زۆرە ئێران لە تەولیداتی نەفتی خۆی بەرهەم ئێستا لە جاران زیاترە گەمارۆکی لەسەرە ئێران دنیا وەها بۆتە دوو قوتبی قوتبەکەی قوتبێکی ڕووسەکان و چینیەکان و لایەنەکانی دیکە و زۆر وڵاتی دیکە لە مقابل بەڕێی غەرب و ئەمریکادا ڕاوەستاون. بۆیە پێشبینی ناکەم ئەو گەمارۆیانە تەئسیرێکی جدیان لەسەر نیزامی کۆماری ئیسلامی هەبێ. لە گەرمەی ئەو گەمارۆیانەدا سەنعەت و تکنۆلۆژی تەولیداتی مووشەک و درۆنی ئێرانی تا ڕادەیەکی زۆر ڕەقابەت لەگەڵ ڕووسیە و ئەمریکا دەکا. جا گەوایە سیاسەتی گەمارۆکان سیاسەتێک نەبووە کەو نیزامە بە چۆک دابینێ یا بیڕووخێنێ، بەداخەوە خەڵکی عادی زۆرتر زەرەر و زیانیان بینیوە. کەواتە زۆر بە کورتی پێم بڵێ چ سیاسەتێکە کاریگەری بکاتە سەر ڕژێمەکە؟ سیاسەتێک کە بتوانێ خەڵک لە نێوخۆی وڵات هان بدا، سیاسەتێک کە بتوانێ لە باری دیپلۆماتیکەوە ئێران بخاتە ژێر فشار، سیاسەتێک کە بتوانێ ئەو بەرهەمە ئابووریەی کە ئێران هەیەتی دەستی پێ ڕانەگا، سیاسەتێک کە بتوانێ بۆ نموونە لە ئەمریکا کوڕ و کچ و بنەماڵەی مەسئولینی حکوومەتی ئێرانی بە ئاشکرا دێنە ئێرە و دەمێننەوە و دەڕۆنەوە، وەڵا پێداچوونەوەیەکی زۆری دەوێ. بەداخەوە لە دەورانی ئۆبامادا مەسیرێک یا سیاسەتێکیان دانا کە ئەو سیاسەتە لە بەرژەوەندی کۆمەڵانی خەڵکی ئێران نەبوو. کاک خالید جارێکیش سوپاس و پێزانینم بۆ بەشداریت لە دیداری ڕۆژدا. زۆر سوپاست دەکەم. زۆر سوپاس بۆ جەنابت و سڵاو و ڕێزیش بۆ بینەران و سوپاس بۆ جەمعی کە پرسیارەکانیشیان ناردم. زۆر سوپاست دەکەم. ئەڵبەتە ئازیزانم سوپاسی بێ پایانم بۆ ئێوەی خۆشەویستە کە تا ئێستا لەگەڵماندا بوون. تا دیدارێکی نوێ ڕێز و خۆشەویستی ستافی بەرنامە هەروەها هی خۆیشم بەڵێن ساڵح پەسەند بفەرموون هەر لە خۆشیا جێتان بێڵین.